ئای بە هیچ کۆتایی نایە هێمنەم غەم لە دڵی دایە سەد خۆزگا بمردمایە لەو دەردەم نەزاد وایە دڵداری و خۆشەویستی غەم و دەرد و بەڵایە من لە تاوی دەسووتێم ئەویش لێم بێئاگایە تازە تا ڕۆژێ ئەمرم ئەمنی بۆ مرتەلایە بۆ وا دەکار نازانم من سەرم لێ سۆرمایە خوانەکە پێکتی نەگەن ڕێگەم ڕووی لە سەحرایە وەکو مەزنون شێوان دەبڕمە و شاخ و چیایە بەدڵ و گیان خۆشم دەوێ هەر ئەوەندەم خەتایە تەنیا گفت و لفتێکی بۆ دەردی من شفایە شێت شەینای باڵای من چەند بە شەرم و حەیایە ساڵیادی ئاش دەرێ شانمان بە شانی یەکدایە ئیسۆ بەلاشاوە ڕەزدەرمەنمی لە دوایە شادی ڕەزدەرمەنمیە کوردی ڕوکنی دنیایە شاکری شێروانی بارانی لەگەڵدایە ئاراسیان لێرەیە ئەو هەڵۆیە ماغایە بەنگی هەڵۆی یاخیە ئەشهەد و بێ هاوتایە ئەی مەنی شێخ زراری و کاک ئەحمەد لە دوایە ئەو ئەحمەدەم خۆش دەوێ ئەو کوڕی مام موسایە ئیسماعیل بابۆڵی دۆستەشی بە وەفایە شادی ئەحمەد کوردەیە و هەڵم کردبووی بۆ دوایە ئایدەم کوژنم سووتێن شەیدای چاوی بازیمم هەزار ماشەڵا جوانم جوان و نەرم و عەلیمم بابی ئەو چەم ناداتێ دەنا من پێی ڕازیمم بابی چەندە زاڵم داشی دوان مجریمم دەگریم و دەناڵێنم گریانی بێ کەسیمم قەسەم بێ بەو خودای کە ڕەحمان و ڕەحیمم خۆکە ئەو چە بۆ منمی ئەوەی عەیب بێنیمم لە دووری بەژن و باڵای بێتاقەت و ماندیمم بۆ هەمەم مەخموری بەدڵ و گیان سوکەیمیمە بیلال بندیان لێرەیە ڕوو بە ڕووی دانیشتیمم شاد بێ عەمەی غەفوری واز ناکەم ماندیمە ڕەوەند مزەفەر قەسەب پشتم بە تۆ قایمم بۆ هەبۆی هازی شگوری لا نادەم لەو تایمم دانایمەم سەرکاری ئەو برام نەبێ سیمم پەیوەندی شێخ زراری ئەمن ئاماز یاخیمە پایەدار بێ کاکۆت چەند لەسەر خۆ و عەچیمە هەزار ماشەڵا جوانە کارمام زێلای بێریاتی جوانی ئەو های تێدانیا شاریم نارە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەروەچیش و شەواتی کراس و کەوەی لێ جوانە دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دەعدەنی شێ بەماتی هەرکە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بادەب دەستە سەر بەردەتاتی چەند مەناز دوێژێ دەکا دەخوێنێ تەعیاتی دی بەگەی لە سەرجێڕم تا گوندی بیرەباتی دەیڵم بۆ کاکۆی جێ بدەین زیباتی بۆ یوسف سەعدیە ئەو گۆرانیەی خەڵاتی ئەوەش ئەمەی غەفوری یاخوا بمرم لە باتی بۆ سەیفی عازی سەعدی ئەو شۆ بۆ کزوماتی بابێڵ عازی سەعدی بتبینم بە قەپاتی ڕێباسییان نەشەیە ئەو گۆرانیەی خەڵاتی ڕۆشە شێخ شەروانی یاخوا بمرم لە باتی سیروانی شێخ شەروانی ئەو گۆرانیەی خەڵاتی شادی کاک سیروانی سەرچاوی بەندەی هاتی ئای هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچەی بە بوشی دێنی شەوێ تاک و بەیانی لەگەڵ خۆی دەیخەوێنی دەست هەڵ ناگرم لە باڵای دێوانە مەل لە شوێنی حەقە و پێکەنینەکەی خەمی دڵم دەڕەوێنی دڵدارم خۆشەویستم لەسەر چینام دوێنی شەو و ڕۆژ دەست بە دوام خوا تۆم لێ نەستێنی
بۆ ڕێبا سوورسیا بەندە بەندان پێک دێنی شادی ساند بنگیانی بەندە بە خێری دێنی ساما زیرەک لە شێیە بە زوانی تێم ڕامێنی بۆی عازی سعدی پایەدار بێی بۆ بەندە بەندان پێک دێنی ئی بۆی عازی سەبووری هەموو ئەو شعرەی دێنی ئی بۆی عازی سەبووری هەموو ئەو شعرەی دێنی هاي سرتو بالا وليري درد دل من نظيرة خوشم نوي مضوجان همودم توم لبيرة لتاوش خزواني تو اطلب كوتو زنزيرة بخواز بين الدنيرم سي سيد الشيخ وميرة بابداتهم نداتي ظالم وبيصميرة شيوك من توي خوش دوي بلطفي تو صابيرة نعبين السندو ممكن يصب يا الله الشيرة صندت دقرني زوانا زير وخنا وكوليرة بوي سوي عازي الصبر مردن بقى ومتيرة صال يادي أجدريا تصوير كان بوك عميرة يسوي بالعشاي حتى عمرنا ملبيرة شادي الرصدر من مياه دنقم ضلي الشسطيرة شاكري الشيرواني بو من قورة وأميرة باراني الشيرواني حتى بين أعلم خۆشترین کاتی ژینمم ئەو کاتای تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەسەڵ ناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێخینم خۆشم دەوێی بەدڵ و ژیان سوێن بە ئیمان و دینم وەرا دەستم دەستۆکە ساڕش کە زام و برینم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕاسرینم ئاوات و ئارەزوومە تۆ ببیە هاوسەرینم بتکەمە خانمی ماڵێ لاکت پێ ڕاژینم خوا دەکا باڵای تۆمی لای باشتی وەرینم وەکو فەرهادی شێوان شێت و شەیدا شیرینم یانەوە کاکە مەمێ عاشق بە خات و زینم دڵدارم خۆشەویستم شەیدای دووساوی شینم ئەمیت هاوڕێ سەلام بەسەر بەرزی بدبینم ئەمیت هاوڕێ سەلام خوایە مەرجی نەبینم ئای سەد خۆزگەم بەو چارشێوەی ئەو کچەدەی کاتە کۆڵی بریا ڕێزێ بازن بام لەواسچی نەرمونۆڵی ڕۆشنەی شەماڵ دەلەنجێ چەندە جوانە کاکۆڵی وەختە لە تاوی ئەو کچەی خوب کەمە ساڵ و سۆڵی خوانەکا بۆ من نەبی دەچمە ژێر خاک و خۆڵی پێم گوداوێ زاندبم وەگاسچی شاخ و دۆڵی دێوڕادەبری بەلەنجە چەند جوان و گرز و گۆڵی لەسەر باڵە شەڕیانە هەمە وەندی و بابۆڵی خۆ ناوێرم بڵێم مەچێ دەڵێ لێم لا دەزۆڵی مەعسد پیا و نەشای دەکا وەک سیمۆت ڕامادۆڵی ساڵ یادی ئەژدەرێ خوایە نەکەویە سۆڵی بۆ ئاڕەستیانی کارەمە و گورج و گۆڵی هەڵۆ یاخی لەبیرکەم بچمە ژێر خاک و خۆڵی ئەیمەنی شێخ زراری خوایە نەکەوتە چۆڵی بۆ ئەحمەدی مام موسای سەدام دێ وەک دەهۆڵی شادی کاک ئەحمەدی و سەدام دێ وەک دەهۆڵی ئای لەبەر سەرسینگت دەمرم دەڵێی باسە و پاوانم لەبەراو گەرنت دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەدرانە کەزیەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەدبینم
دنیام لەلا زیندانە لەسەری سوخۆڕای بۆم لێ دەکەی جانە بۆ چاوی تیرهاێژت بۆ دەمکەیتە نیشانە نەکەی بڕۆی زێمبێڵی ماڵم بێتەوە وێرانە جوانی وەک تۆم نەدیوە لە ناوارچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێدینم بێ ئیمانە لە تاو بەژنێ باری کرد حاڵی من پەرێشانە کەینێ قەولم تێ دەدەی دڵم تێنووی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ میێوانە ئیسماعیل بابۆڵی بۆی دەڵێم بە پیاوانە شادی ئەحمەد کوڕی دەیە ئەو شۆ لێرە میوانە بۆ ئەمەم مەخموری دۆستم بیلال بندیانە شادی ئەمەی غەفوری ڕەوەندیش لەگەڵوانە ڕەوەند مزەفەر قەسەب دەزانم خانەدانە بۆ هەپۆی عازی شکوری بۆی دەڵێم بەو چاوانە دانای مەفسەرکاری مەردە و لە مەردەکانە پەیوەندی شەخ زراری بۆی دەڵێم بە پیاوانە بەستامە تێک کاکۆیە و دەڵێ ئاغا سوڵتانە